سالی 2015 کاتێک لیژنەی نووسینەوەی ڕەشنووسی دەستوری هەرێمی کوردستان پێکهێنرا بزوتنەوەی گۆڕان لە تێڕوانینی خۆی بۆ سیستەمی حکومڕانی ژمارەی خاڵی کردبووە بنەما بۆ نووسینەوەی ئەو ڕەشنووسە. بنەماکانی گۆڕان لەگەڵ هەمان ئەو پایە و بنەمایانە هاوبەش بوون کە پێشتر بزوتنەوەکەی لەسەر دامەزرا بوو. لەوانە هەرێمی کوردستان ببێتە خاوەن دەستوورێکی دیموکراسی مەدەنی و سیستەمی حکومڕانی تێیدا پەرلەمانی بێت. دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم لەژێر چاودێری پەرلەمانا بێت و لەناو پەرلەمانەوە سەرۆکی هەرێم هەڵبژێرێت و پەرلەمان توانای لێپرسینەوە و لێپێچینەوەی لەگەڵیدا هەبێت. دەسەڵاتی جێبەجێکردن لە لای حکومەت بێت و زۆرینەی دەسەڵاتەکان لە لای ئەنجومەنی وەزیران بێت. دەسەڵاتی لا مەرکەزیەت بچەسبێت و ئەنجومەنە خۆجێییەکان توانای بڕیاردانی تایبەت بە کاروباری خۆیان هەبێت. بەهار مەحموود کە یەکێک بوو لە ئەندامانی لیژنەی نووسینەوەی ڕەشنووسی دەستوری هەرێم باکێنێنی وت بزوتنەوەی گۆڕان پێی وایە دەبێت سەرۆکی هەرێم لەژێر چاودێری پەرلەماندا بێت و دەسەڵاتەکانی تەشریفاتی بێت. عەدنان عوسمانێکێکی تر بوو لە ئەندامانی لیژنەی نووسینەوەی ڕەشنووسی دەستوری هەرێم باکێنێنی وت یەکێک لەو خاڵانەی بزوتنەوەی گۆڕان پێداگیری لەسەر کردەوە پرسی ئازادیەکانە، لەوانەش ئازادی ڕادەربڕین و ئازادی سیاسی و حیزبی و ئازادی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و ئازادیەکانی تاک. سەبارەت بە ڕوانینی ئێستای بزوتنەوەی گۆڕان بە بەراورد بە ساڵانی ڕابردوو چوو گۆڕانکاریەکی بەسەردا هاتووە، عەدنان عوسمان وتی ئێستاشی لەگەڵدا بێت بزوتنەوەی گۆڕان سازشی لەسەر تێڕوانینی بۆ پرسی حکومڕانی و نووسینەوەی ڕەشنووسی دەستوری هەرێم نەگۆڕاوە و هەمان ئەو دید و بۆچوونەی هەیە کە بزوتنەوەکەی لەسەر دامەزراوە. بزوتنەوەی گۆڕان هەمیشە تاکیدی کردوتەوە کە بە بایەخەوە دەڕوانێت بۆ ئەوەی هەرێمی کوردستان ببێت بە خاوەنی دەستوور. بەڵام گرنگە دەستوورەکە زەمانێک بێ بۆ بەدیهێنانی کۆمەڵگەیەکی کراوە و مەدەنی و حکومڕانێکی باش کە تێیدا ئازادیەکانی تاک و گروپ و هێزە سیاسیەکان پارێزراو بێت. لەم پێناوەشدا ئەگەرچی باجی گەورەی داوە، بەڵام سوورتر بووە لەسەر ستراتیژی و دنیابینی خۆی بۆ پرسی دەستوور.